لانجامی هێرشەکەی شەوی ڕابردووی داعش لە سەر کەلی قەرەسالەم کە بۆ سەر فەوجی سەیلیوای 126 هێزەکانی پێشمەرگە ئەنجامی دابوو. چوار پێشمەرگە شەهید بوون. بە پێی وتەی شایەت حاڵەکان، ژمارەی چەکدارانی داعش لەو هێرشە لە نێوان 5 بۆ 6 داعش بوون و ئەو پێشمەرگانەی شەهید کراون بە چەکی حەراری لێیان دراوە. بە پێی مەلوماتی ئێمە خۆمان لەم گوندی سەربی دانشین بۆ چ خەڵکی گوندی سەربیر سەعات نو تەقریبەن 20 دەقەوە بوو هێرشیان کردە سەرم ڕێبای پشتەوە. دیار لە سێ قۆڵەوە بووە، لە دوو لاوە تەشویش کراوەتە سەر هێرشیانش بە قەناسی حەراری تاوانەوە چ پێشکەوتویان پێداعشەکان. داواکاری ماوەی وەزارەتی پێشمەرگە بە زووتری کات بێتە خەت لەگەڵ وەزارەتی بەرگری عێراقی بەرنامەیەکی مەحکەم دانەن. ئەم منتخێ فەراغێکی ئەمنی زۆرێن لە سنووری ئیدارەی مادەی 140 بەعام بەگشتی پێویستە هەچی چەک و پێداویستی پێشمەرگە بە بەرنامە چەکی باشیان دەنێ، تەدیبی باشیان پێ بکەن، بەرنامەی باشیان بۆ دابدرێ. بەڕاستی جێی نیگەرانیە، یانی لەم منتخێەوە پێشمەرگە بە ئاسانی شێید کرێ. دۆخی ئەمنی و سیاسی و ململانی نێوان پێکاتەکانی عراق بواری داوە بە داعش هێرش و پەلامارەکانی لەم کاتەدا چڕتر بکاتەوە. بەتایبەتی ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستانی کردووەتە ئامانجوو، هێرشەکانی تا دێت لەو ناوچانە زیاتر دەکات. بەداخەوە و کرێتی دوستانیکە لە چەند ڕۆژی ڕابردووە پەری سەندووەوە چڕکراوەتە لەلایەن چەتەکانی داعشەوە. بەتاکید قۆستنەوەی هەندێک کێشەیە کە عێراق بەدەستەوە ناڵێنێ بەتایبەتی لە دوای ئەنجامی هەڵبژاردنەکان ئەو کێشمەکێشمە سیاسیانی کە لە نێوان تیارە سیاسیەکان و کوتلە سیاسیەکان هەیە بۆ تشکیلکردنی حکوومەت وای کردووە کە فەراغێکی سیاسی و ئیداری و حکومی دروست بووە و ئیهمالیەکی زۆر زۆر دروست بووە لە حکوومەتەوە بۆ ئەوەی کە ئەمنیەتی هەندێک شوێن پارێزێ. بەتایبەتی کە ناوچە جێناوەکان ئێستادا فەکرێ ئەو بۆ خۆی پەیامێکە بە حکمی ئەوەی منتەقی سراعە لە هەمان کاتیشە بێدەنگی هەیە لەلایەن حکومەتی ئیتحادیەوەکە بۆچی ئەو کێشانە چارەسەر ناکە. ئەمە ڕۆژێک و دوانی ئەو جارێک و دوان نییە. بۆیە ئەمەیەکێکە لەو کێشانی کە بەڕاستی چەتەکانی داعش خۆستیوانتەوە. لەیانی دووەم ئەوەیە کە ڕێکەوت نییە کە هێرێ ناو وزارەت دیفاع و وزارەتی پێشمەرگەکە بۆ پڕکردنەوەی ئەو بۆشایانی کە ینی زۆر بە ئاسانی هەستی پێکرێ. ئەمە بینیمان بەسەر ئەو گوندی لێهێبان کەوتووەتە ناو بۆشایی ئەمنیەوە کە 60 ماڵی تایە، چەندین گودی وامان هەیە، چەندی شوێنی وامان هەیە، کەواتە بەڕاستی فەراغی ئەمنی هەیە. لە ماوەی چەند هەفتەی ڕابردوو ئەمە چەندین جارە داعش هێرش دەکاتە سەر هێزەکانی پێشمەرگە و زیانی گیانی دەگەیەنێت. بەڵام نەبوونی ئامانگی و سەربازی و نەگۆڕینەوەی زانیاری هەواڵگری و کەم و کورتی لە پێداویستی سەربازی و تەقەمەنی وای کردووە داعش بە ئاسانی دەستی بگاتە سەنگەرەکانی پێشمەرگە و پیلانەکانی جێبەجێ بکات. بۆشایی نێوان پێشمەرگە و سوپای عێراقی بۆتە گەورەترین بەربەستی ئەمنی لە ناوچە جێناکۆکەکان. وەزارەتی بەرگری عێراق و وەزارەتی پێشمەرگە تاکو ئێستا نەگەشتوون بە هیچ ڕێککەوتنێک بۆ پڕکردنەوەی ئەو بۆشایە ئەمنیەی نێوانیان. هەر بۆیە داعش سوودی لەو بۆشایە بینیوە و ناوەناوە هێرش و پەلاماری سەر هێزەکانی پێشمەرگە و سوپای عێراقی ئەنجام دەدات و زیانی گیانی دەگەیەنێت. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، سەرکەلی قەرەسالم، کەرکووک.